لە دوای کوشتنی ڕووناکی هەموو داوای لێبوردنێ ئەکەوێتە تاریکیەوە. لە دوای سەربڕینی هەموو هەقێ ئیتر لێخۆشبوون ئەکەوێتە ڕۆژگاری ناحەقیەوە. ئەسپ کوژان قاچاخچیەکانی سەر مەرز و سنوور نەبوون، نا نا، باخ کوژان تەورە نەخوێنەوار و ناهوشیارەکانی باشووری تاران نەبوون، دەغڵ کوژان لەشکری کوللە و سوننەی ڕاستەقینە نەبوون، نا نا، مانگ کوژان چەقۆکەشە بێکارەکانی دوای نیوەشەوی ژێر چوخم و کۆڵانی چۆڵ نەبوون، ئەوانە کۆمەڵێ قەڵەمی زێڕینی پیاوکوژ بوون، کۆمەڵێ ڕۆژنامەی خوێنڕێژ. کۆمەڵێ کتێبی وەحشی، کۆمەڵێ شووشە مەرەکەبی ژەهراوی، کۆمەڵێ فاکسی فاشی بوون، ئەوانە کێردە خوێنەوارەکان بوون، لە نەهەنگە هەرە ڕووناکبیرەکان بوون، ئەوانە شمشێری دوانزە عیلم و قامچی و جەڵدەی ناو کتێبخانە کۆنەکان بوون، ئەوانە دەمانچە بێدەنگەکانی ناو نامەی ماستەر و دوکتۆرای ولایەتی فەقیه بوون، بۆمبی جانتای تەوقیتکراوی دیبلۆماتە گوڵبەیەخەی چاکەت و هەمیشە دەم بە زەردەخەنەکان بوون، گورجی کەرەویت لە مل بوون، ئەو ڕم و تیر و شیر و داری حەد و فەتوایانە بوون، جگەل لە زمانی کوردی و فارسی، ئەڵەمانی و ئینگلیزیشیان ئەزانی. ئەوانە تیغی هەژار و ژەنگاوی ئێران نەبوون، هەموویان بە ئاوی زێڕ زاخاودرابوونەوە و لە ئوتێلی 10 ئەستێرەدا دائەبەزین و کیفەکانیان لە گەوهەر و سواری ماچێنی یاقووتی نەبوون، ئەوانە نامیلکە نەرمونیان و ساویلکەکان نەبوون، ئەوانە کتێبی ئەستووری تەجریدکراوی سەر ڕەفەی ڕقی چەندین سەدە بوون، ئەوانە هەموویان ڕۆشنبیری کۆلێجی تۆڵە بوون، چەندین بڕوانامەیان لە زانکۆکانی خوێنی شەڕی ئێران و عێراق و کوردستان و ئەفغانستان و بلوجستان و تاجیکستان و مەرگستانی دنیا وەرگرتبوو. نا نا ئەوانە ڕیشێکی نوێژکەری سادە نەبوون، عەمامەیەکی ئاسایی سەری منارەکان نەبوون، نا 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 ئەوانە ڕیشیان لە نەسلی یۆرانیۆم و عەمامەیان ئەتۆمی بوو، کۆمەڵێ بوون لە پەڕە بە پەڕەی نەهج البلاغەوە تا ئەگاتە سەر پەرتووکەکانی عەلی شەریعەتی و هەتا تیوری نیوتن و تیوری ڕێژەیی ئەنیشتاین و خوتبەکانی گۆبڵزیان وشە بە وشە لەبەر بوو، حکایەتی هەموو خوێنەکانیان لەبەر بوو، سووتان و قەنارە و خنکان و مەنجەنیق و هەموو خەریتەی فێڵێک و مێژووی درۆی هەموو جیهان و هەموو توونی بابایەکی غەدر و هەموو تاوانیان لەبەر بوو. مردن ئەڵێ بەوەفاترین دۆستی من هەرەوان بوون. ژیان ئەڵێ هەتا ئیستا لە دیرۆکی ئازاردانی من و کونکونکردنی جەستەما ئەوان گەورەترین ژمارەی پێوانەییان تۆمار کردووە. درۆ ئەڵێ من باوکی ڕاستەقینەی ئەوانم. ساڵ لەگەڵ بارانی ئایندەدا هات و ساڵ لەگەڵ دووکەڵی ڕابوردوا چوو. ئەسپە سپیەکان، حیلە سپیەکان، غارە سپیەکان، چون گەواڵە هەور و تاڤگەی کەفچڕێنی سپی و سروودی بەفر و کێڵگەی گوڵ پەموو هاتنەوە. ئەسپە سپیەکان لەو سەری ژان و لەو پەڕی کۆست و لە قوڵایی ئەشکەنجەوە سەریان دەرهێنا و هاتنەوە. ئەوەی لە خەیاڵی شمشێرا بوو لە تراویلکەی دەشتی قوم زیاتر نەبوو. ئەسپە سپیەکان هاتنەوە، ئەم جارەیان لە سیانەوە بووبوون بە سێ ڕەوی سپی، سێ ڕەو لە مۆمی کافووری، سێ ڕەو، سێ ڕەو لە سپینداری داگیرساو، سێ ڕەو، سێ ڕەو لە باڵا ئاوێنەی هەتاو، سێ ڕەو هەتا ئەمڕۆیش، ئەوەتا ڕەو هەتا بێت وەک کەناری ڕووباری ئازادی درێژ درێژەبێتەوە و بێ کۆتایی لەبەردەمی ڕەوی شاو لە پێشەوە قاسملوو بە جلی گوڵاڵە و بە سواری ئەسپی ڕووناکی ڕووی کردووەتە تاریکی ڕۆژهەڵات و ڕابوردووی بەجێ هێشتووە و مردنی بەجێ هێشتووە و ئیستا و ئایندە ئەئاژوێ. سپاس.